سەرەتا بەخێرهاتنتان ئەکەین، ئێمە وەکو خۆبەخشانی هەڵەبجە بۆ جاری چوارەمەوە گربوونەوە ئەکەین لە بەردەم بەڕێوبەرایەتی و لە بەردەم نووسینگەی پەرلەمانە داواکاریمان بەرز کردوتەوە. اینجا لە ماوەی ئەو کاتانە کە خۆپیشاندانەکان نەکراوە، سەردانی لایەنەکانمان هەمووی کردووە، پارێزگار و مەڵبەند و لق و هەمووی، داوای مافی خۆمان کردو داوای دامەزراندنمان کردووە کە مافێکی سەرەتایی خۆمانە. بەڵام لەبری ئەوەی بەدەم داواکانمانەوە بێن و پشتگیریمان بکەن، بەڕێوبەرایەتی وردە وردە خەریکە خۆبەخشەکان جوابەکە. ئێستا خۆبەخشەکانی خست نەخۆشخانەی وەفای جواب کردووە، خۆبەخشی تەواری جواب کردووە کە هەیەتی 5-6 ساڵە خۆبەخشی کردووە. مناڵ بوونەکە خەریکە جوابیانەکانی وردە وردە کە ئیشیان نەماوە، ئەزانن نەخۆش نەماوە لە نەخۆشخانەی وەفا و پێویستیان بە کارمەند نەماوە. ئێستەی تر خەریکن لە بری ئەوەی یعنی ڕێزلێنانمان بۆ بکەن و بەدەم داواکاریمانەوە بێن و پشتگیریمان بکەن بۆ دامەزراندن، بەڵام ئەوان بێباکانە خەریکن جوابیانەکەن و بێ ئەوەی هیچ ئەمرێکی وزاریمان بۆ بکەن. یعنی لە هەموو شارەکانی تر ئەمری وزاری کراوە بۆ خۆبەخشەکان، بۆ ئەوەی ئەگەر دامەزراندنی شتێک بێت بە خزمەت بۆیان حساب بکرێت، بەڵام لێرە ئەمری وزاری نەکراوە، تەنها بۆ چەند کەسێکی دیاری کراو نەبێت، چەند ئەوانیش حیزبین، تەنیا بۆ ئەوانە کراوە، گینا هێشتا جوابمان نەدراوەتەوە. بەڵێ، ئێمە ئەم سێم جارمانە خۆپیشاندان بکەین. داواکاری ئێمە دامەزراندنە، دامەزراندن بە شێوەیەکی بەبێ دەستێوەردانی لایەنی حیزبی، بە ڕەچاوکردنی خۆبەخشی و ساڵی تەواوکردنی خوێندن. بەڵێ، نوێنەرەکانمان سەردانی چەند شوێنێکیان کردووە، یاداشتەکان تەسلیمی چەند شوێنێک کردووە، بەڵام وەکو وەڵامێکی دڵنیایی ئێمە وەڵامێکی دڵنیاییمان وەرنەگرتووە کە گوایە دامەزراندن ئەکرێتەوە، کە بەبێ ئەوەی کە هیچ کەسێک، هیچ حزبێک دەستێوەردان بکات لەم بابەتەیە. نا، وەڵامێکی وامان وەرنەگرتووە.